باشترین هەل بۆ یاریزانەکانی ئینتەر بردنەوەی دیێربی تووڕەیە. بۆ بردنەوەی نازناوەکان و ڕکابریکردن دەبێت تیپە بەهێزەکان شکست پێبێنیت تا متمانەی زیاتر لای یاریزانەکانت دروست ببێت. شکستی ئینتەر بەرامبەر لازیۆ نیشانەی پرسیاری زۆری خستە سەر پێکهاتەی سیمۆنۆ ئینزاگی، ئەوان هەرچەندە لە چوار یاری سێ بردنەوەیان هەیە، بەڵام لەو ژمارە یاریە تەنها یەک یانەیان تیپێکی ئەزموونداری خولەکەیە کە یانەی لازیۆیە و لەو یاریێشدا شکستیان هێنا. سیمۆنۆ ئینزاگی بۆ بەزوویی گەیشتنەوە بە ڕێگەی ڕاستەقینە و وننەکردنی ڕکابەرەکانیان و شان بەشانیان بۆ بردنەوەی نازناوەکە هەنگاو بنێت، دەبێت یاریەکەی میلان بکاتە هەلێکی گەورە و بۆ بردنەوە تۆمار بکات. دەبێت یاریەکەی میلان بکاتە هەلێکی گەورە و بردنەوە تۆمار بکات. ئەگەر باسی هێرشبەرانی ئەم وەرزی خولی ئیتاڵیا بکەیت، ناوی لاوتارۆ و مارتینێز و لۆکاکۆ و دزینکۆ و خواکین کۆریا ناتوانیت لەبیر بکەیت. ئەو ناوانەش هەریەک لە تیپێک نین و بەڵکو ڕۆژگار لە ئینتەر کۆی کردوونەتەوە بەڵکو ڕۆژگار لە ئینتەر کۆی کردوونەتەوە و بۆ هەر یاریە و ڕایەنەر دەتوانێت ئاهەنگی خۆی لە جووڵە و توانەکانیان بژێڕێت لە کاتی تۆمارکردنی گۆڵدا. ئەگەر تیپەکانی تر بە پێکانی هێرشبەرێک نیگەران و پرکێشە بن، ئەوا ئینتەر لەم وەرزەدا بوونی ئەو ژمارە هێرشبەرە هیچ بیانوویەکی بۆ سیمۆنۆ ئینزاگی نێشتۆتەوە و خراپی ئەنجامەکانیش بەو هێرشبەرە ناوازانەوە واتای مەترسی لەسەر دوورخستنەوە لەسەر پۆستەکەی دەبێت. ڕاوبۆچوونی شارەزایان بۆ پاڵەوانی ئەم وەرزەی خولی ئیتاڵیا زیاتر باز لە ئینتەر دەکەن کە خاڵی بەهێزی ئەو متمانە و بۆچوونانە بۆ هێڵە جیاوازەکانی تیپەکە دەگەڕێتەوە بە تایبەت هێڵی هێرشبەر. ئینتەر بۆ دێربیەکەیان ئامادەن و ئەوان دەیانەوێت تووڕەی و خەمی وەرزی ڕابردوش کە ڕکابەرەکەیان پاڵەوان بوون ئەوە بۆ ئەم وەرزە لە ئێستاوە لێدانێکی بەهێزی لێبدەن و ئینتەر بۆ دێربیەکەیان ئامادەن و ئەوان دەیانەوێت تووڕەی و خەمی وەرزی ڕابردوش کە ڕکابەرەکەیان پاڵەوان بوو ئەوە بۆ ئەم وەرزە لە ئێستاوە لێدانێکی بەهێزیان لێبدەن و لەم سەرەتای خولەدا بێهیوایەکی زۆریان بۆ دروست بکەن و یەکەم شکستیان پێ بنۆشن. بۆ ئاماری نێوان ئەم دوو تیپە ڕکابەرە مێژوویە 15 یاری ڕابردوویان وەردەگرین کە جێگای دڵخۆشی و شانازی هاندەرانی ئینتەرە کە لەو ژمارە یاریە ئینتەر 8 بردنەوەی هەیە و 4 یاری یەکسان بوون و 3 یاری بە سوودی تیپەکەی مالدینی کۆتایی هاتووە. دوای وەختامی خۆم زۆر سوپاس.